باری کێشێ دەلاری حەکمەکەی بانێ بانە بێ و بێ تۆ چۆڵ و وێرانێ. چەند ساڵێکە کاک عوسمان مەریوانی بۆتە بەشێک لە فێستیڤاڵی هەنار و پاییزی هەڵەبجە و بەردەوام بە گۆرانییەکانی دڵی خەڵک خۆشەکات و لەگەڵ گۆرانییەکانیشیا کۆمەڵێک بابەتی داناوە کە تایبەتن بە جوانکاری خانمان و هەروەها تەزبیح و ئەوانە لێرە ئەیان فرۆشێ. کاک عوسمان. سڵاو لێ بێ. ئەحواڵت چۆنە؟ بەخێر بێی. بەیانی و باش. کاتی باش ئیشەڵا هەر ئێوە باش بن ئێمەش باشین. یەخوا باش. بەخێر بێن سەرچاوم. زۆر سپاس دەکەم. ئەمساڵ چی هێناوە؟ وەڵا شمڵی ژنانە و مێخەکە و دەسەوانە و دەسەوانە و ملەوانە و بیسێنن تاقانە و ئەو وەختە پشتێنی ئافرەتانم پێ بوو تەواو بوو تەزبیحی پیاوانم پێیە و وەلێ زۆرتر بابەتی ژنانیانم برا بەخوا پیا هیچ ناکڕێ. پیا هیچ ناکڕێ. بەخوا پیا خێریان نەماوە. ناشکڕن بۆ ژنەکانیان؟ بەخوا دڵیان نایە مشتیان خوجاوە ڕەزیل بوون. نەوەڵا با پێکەنینێکی تیا بێ قەی ناکا بەشکو حەسار خەنە سەر پیاوەکانیان ئەم جارە تەمەیان کەن. وەڵا هەقە هەر ژنێ هاو بۆ لاو بە زۆر بە پیاوەکەی بکڕیش. جا پیاوەکەی لێ لیا بێ خۆ پیا نەڵێم وەلێ گوێ نادەن بەخوا خۆیان ئەکەنە کەڕ. ئەڵا وایان ئەزانێ من گوێچکەم کەڕە وەلێ خۆیان کەڕ بوون نازانن. چیتان گەرەکە لە خزمەتاناین. حەزمان لێیە ئاوا تۆزێ جەوەکەمان بۆ گەرم و گوڕ کەی بەم بەیانیە زووە. خێچەکە بەسەر چاو. سەلامەت بی یاخوا. بەسەر چاو بەسەر چاو. گۆرانیەکی خۆش و تایبەت بە کاک عوسمان. بەسەر چاو بەسەر چاو. چاوەکانت خۆش بێ. ئێ ئەوە مناڵیش هاتن چەپڵەمان بۆ لێیان چەپڵەم لەگەڵ. ناوێ ئەی شێوێ چەپڵە چەپڵە تەقێ گۆرانیەکەی شێوێ. ئێ دەی یەڵا. ئەرێ باریکە ئەشێ دەلارێ حەکمەکەی بانێ باریکێ ئەشێ دەلاری حەکمەکەی بانێ بانە بێ و بێ تۆ چۆڵ و وێرانێ کەم بێ کەم بێ ڕۆ کەم کە عەزیەتم بادینێم بێنێ بۆ قیامەتم بەوە مەڕوانە و بەدەم کەنینم ناسک ڕێشۆ بوو لە دڵۆ غەمگینم ئای دڵم دابێتۆ بڕۆی نەدانی بۆ تۆی تەریکەکەم گر زیندەگانی لەو ساوەکە تۆ نەمابووی لێلە خۆشی منێ ئەدیوێ لە دڵی تەوەلە باری کێشە دەلار حەکمەکەی بانە بانە بێ تۆ چۆڵ و وێرانە ئەمە ڕۆژێکە دەی دڵ سەرگەردانە بەڵام زۆر خۆشە جەژنی هەمووانە هەنارە بجە و یەشگار تەواوە زۆر مەزەدارە دەمم دێلاوە پێشکەشتان. ئەی دەسەکانت خۆش بێ. کاک عوسمان لە مەریوانیش هەر ئەم شتانە ئەفرۆشی؟ وەڵا لە مەریوانیش هەر ئەچینە زرێبار میوانی بەڕێز وەکو خۆتان تێ لە ئافرەتان لە پیاوەکان ئیتر زۆری ئاشنایە مەسەلەن وەها نییە کە بێژی خەڵک نەمداسێ هەم لەوانە ئەکڕن هەم بەخششمانە دەنێ هەم پارەی چاکمانە دەنێ ئیتر ئیسە بە بۆنجەوەکە ئێرە خۆشترە بۆ یەکاتین بۆ ئەیرە لە کاتی هەموو ساڵێک یەیوانە وەڵا ئیسە چوارەم ساڵمە چوارمی ساڵمە تێم وەلێ بەداخەوە وریا حەمە کەریم نەماوە تۆزێ جەوەکەیش فرەتر بەوە خۆش بوو بەڕاستی بەڕاستی پیا بوون.